ساتە تەزیوەکانی ڕۆح بەدی ناکەین، فێری مەلەی ئاسمان و ئەفسانەی سێوەکان نابین. بەڕێزان میوانە ئەزیزەکان چەند میوانێک چەند میوانێکی بەڕێز کۆمێنتیان هەیە قسەیان هەیە بەڵام وا باشترە زیاتر گوێ لە شعرەکانی خاتوو شەرمین وەلی بگرن ئەو کاتە توانن کۆمێنتەکانیان قسەکانیان دەوڵەمەندتر بێت ئیتر هەر کۆمێنتی قسەیەکیان هەبێت ئێستا با خاتوو شەرمین وەلی بفەرموێ و بۆ پێشکەشکردنی کۆمەڵی شعری جوان و ئێوەش چێژ لە گوێبیستی ئەو شعرانە بن. فەرموو خاتوو شەرمین. ئێوارەی شعرتان باش بەڕێزان. زۆر خۆشحاڵم ئەمڕۆ لە شاری ڕۆشنبیری لە شاری سلێمانیم. من خۆم بە بەشێک لەم شارە ئەزانم، بیرتان نەچێ نیوەکەی خۆم سلێمانییە. بەخێر بێن بۆ ڕێوڕەسمی یەکەمین نۆبەرە شیعری من کە بەرهەمی 20 ساڵی تەمەنی منە بەڕاستی لە 2003 تا 2023. زۆر زۆر سوپاسی ڕێکخراوی کوردستان دیالۆگەکەم بەڕاستی بۆ ستافە لەخۆبوردووەکەیان بەتایبەت بۆ جەنابی کاک سەربەرز مەنوی بەڕاستی ماندوو بوون و ئەرک و بەرپرسیارێتی ئەم مەراسیمەیان گرتە ئەستۆ زۆر زۆر سوپاسیان ئەکەم. هەروەها سوپاسی خاتوو خاتوونی توێژەر و مامۆستای ئازیز ئاهورا کوردستانی ئەکەم بۆ ئەو خوێندنەوە ورد و ئەو سەلیقە جوانەی بۆ ئەو توانا مەعریفەی کە هەیەتی من بەڕاستی خۆم لێوەی فێرەبم. هەروەها سوپاسی زۆرم بۆ ئەم گروپە جوانە کە ئەمڕۆ لەگەڵماندان کە گروپی گەنجانی سنەوبەرە، ببورە کە ناوەکان تۆزێک زۆر بوون بۆیە نەمتوانی ناوی بەڕێزتان بهێنم، زۆر زۆر سوپاستان ئەکەم کە ئەمڕۆ لەگەڵماندان و مەراسیمەکەمان جوانتر ئەکەن. هەروەها سوپاسگوزاری تایبەتم بۆ خاتوو ڕەوەند ساڵحی شاعیرە، بەڕاستی ئەمڕۆ لەگەڵم بوو بۆی بتوانێ ئیدارە و بەڕێوەبردنی ئەم مەراسیمە بگرێتە ئەستۆ، زۆر زۆر سوپاس. ئێستا چەند پارچە شیعرێکی خۆمتان پێشکەش ئەکەم بە هیوام شایانی گوێگرتنی ئێوە بێ. گوناه. لەگەڵ خۆردا پیاسەیەکی پرتەقاڵی پرتەقاڵیم کرد. لەگەڵ خۆردا پیاسەیەکی پرتەقاڵی پرتەقاڵیم کرد. لەوێوە بە دەستلەملانی مانگ گەڕامەوە. حیکایەتی یەڵدا. شەرابێکی سوور بە لێوی ئاڵی ژنێکەوە ئەو کاتەی داڵغەی غەدرێ بردوویەتی. شەرابێکی سوور بە لێوی ئاڵی ژنێکەوە ئەو کاتەی داڵغەی غەدرێ بردوویەتی. ئەو دەمەی ژیان لەگەڵ هەر چیرۆکێکی پرسیارێ لە ئاسمان ئەکات و گلەییەک لە خۆی. من حیکایەت خوانم، من حیکایەت خوانم، شەو نییە بە چیرۆکێکی نوێ گوێتان پڕ نەکەم لە هەنسک و نیگاتان لە خۆڵەمێش. هەر حیکایەتێکم ژانی ئاوسی کردووە و هەر ژانێکیش قەدەری دۆستێکی کردۆتە نیشانە. من لێرەوە هەڵوەرینی دوا گەڵا دەنووسمەوە کە هەر شەوێکی دەی جوورێک و هەموو ئومێدێکی لە چاوەڕوانی کۆترێکی باڵکراوە بینێ. من لێرەوە هەڵوەرینی دوا گەڵا دەنووسمەوە کە هەر شەوێکی دەی جوورێک و هەموو ئومێدێکی لە چاوەڕوانی کۆترێکی باڵکراوەوە دەبینێ. نە دڵە خورپەی کارەساتی و ئاگای دێنێ، نە موچڕکی لێکدابڕان، تەنێ پرشنگێکی ڕەنگ خۆڵەمێشی وەک تراویلکە خۆی پیشانەدا. تەنێ پرشنگێک لێ ڕووخۆڵەمێشی و تراویلکە خۆی پیشانەدا، ئەمیش خنەخن لە تیشکەکانی دەڕوانێ. وەک ئەوەی چارەنووس بە تەنها ئەوی لە خۆی کردبێ. وەلێ من وەک خوێندنەوەی هێڵەکانی ناو لەپی دەستم ئەو چارەنووسە شوومە ئەبینم. پرشنگێکی داغان داغان دەوری داوە. هەر تروسکاییەکەی خەزانە و هەر خەزانێکی بێ ڕەنگ و بۆ. نازانم نازانم چیرۆکی کام یەڵدا بگێڕمەوە، کام پاڵەوانی خەون و کامە فریادرەسی ڕۆژگار هێزی خۆیم پێ ئەبەخشێ و لەگەڵ چەند ئەهریمەنا سەودا بکەم. من لە گۆشەیەکی ژیان کەوتووم و چاوانیشم لە وێنەی خەراباتی جێماو. پەژموردەم، پەژموردەم وەک ئەو مناڵەی لەنێو حەشاماتا ون بووە و هاوار ئەکات، کوا دایکم؟ دایکم ون بووە. وەک گەڵای وشکەوەبووی مێوێکم کە شەختەی زستان سڕی کردووە. وەک گەڵای وشکەوەبووی مێوێکم کە شەختەی زستان سڕی کردووە. ئەو کاتەی تۆ لە سووچی لاپەڕەیەکا بۆم دەنووسی، تۆم چوو ئۆغرت خێر. ئەمەیە حیکایەتی ژنێکی بێ دەرەتان لە داوێنی ژیان. پێنجشەممە. پێنجشەممەکان دەژمێرم. پێنجشەممەیەک بۆ بوون، پێنجشەممەیەک بۆ ڕوانین، پێنجشەممەیەک بۆ یار و پێنجشەممەیەک بۆ شیعر و پێنجشەممەیەک بۆ ڕووتبوونەوە و پێنجشەممەیەکیش بۆ خودا. پێنجشەممەکانم خۆش دەوێ، تۆ بڵێی لە پێنجشەممەشدا نەمرم؟ نا نا، پێنجشەممەکان جوانن، مردن ناوێرێ تخنیان بکەوێ. تۆ بڵێی لە پێنجشەممەشدا نەمرم؟ نا نا، پێنجشەممەکان جوانن، مردن ناوێرێ تخنیان بکەوێ. مردن لەوە نامۆترە ویساڵی جوانی بکا. وەلێ گەر مردنیش نەبوایە پێنجشەممەکانمان جوان نەدەبوون. خۆشمەوێی پێنجشەممە، تۆ زۆر لە خۆم ئەچیت، زۆر. لەوێ مردنیش جوانە. لێرەوە دەست پێ دەکەمەوە، لەو شوێنەی هەموومان ماتین. هەموومان لە هەمبەر موعجیزەکانا سەراسیمەین و بۆ بۆشاییە گەورەکان بوون پڕ دەکەین لە عەشق. هەر عەشقە دەتوانێ لە عەدەمەوە فەزڵی جوانی بە بوون بسپێرێ. هەر جوانییە واسمان دەنەخشێنێ بە شینایی و دڵە پەژموردەکان بە باخچە ئاشنا دەکا. ئەمن ئێستا لەوێوە دێمەوە. ئەمن ئێستا لەوێوە دێمەوە، لەوێوە چیرۆکی باخچە دەگێڕمەوە. لەوێندەر خودا لە هەموو شتێکدا جوانە. ویساڵی نوورانی لە موحیبەت دیارە، هەمیشە عەشق بارانمان ئەکات. لەوێ پایز چرۆ دەکا. مردنیش جوانە. ئای خودا با من هەمیشە لەوێ بم بۆ ئەبەد. شوناس. مەمکوژە، عادەتم نەگرتووە بە مردن. مەمکوژە، عادەتم نەگرتووە بە مردن. بەر لە کوشتن تۆ پێم بڵێ، هەنسکی شیرینی ڕۆحت بە وێنەی کامەنی لە دڵەخورپەیەتی. ڕۆشتن بۆ ڕێگای کامە ئاسمانی خەیاڵپڵاو. من شەرمنم، من شەرمنم، پەنجەرەکان بە ڕوانینیان لە ئارەقە و شەرمنیم دەئاخنن. من بێ نەوام، ماڵێکم هەیە لە ئەوسەری کەنار تەنیاییەوە. من دوودڵم، من دوودڵم لە هێمنی غوربەتی ڕامووسان و لە چۆڵەوانی چاوی ڕووت. من کچێکم هەمیشە دەگریم بە یادی توانەوەی جەستەکان و کڵۆڵبوونی چارەنووسی هاویارانم. من کێم؟ من کێم؟ من کێم جگە لە تەمێکی بێڕەنگی بە بڵێسە خنکاو، جگە لە سیمایەکی ئاشنا بە لۆچ، ئاشنا بە ماچی سارد و سڕ، من کێم؟ من ڕەگەزێکم پڕاوپڕ لە مەنفا، پڕاوپڕ لە ونی و لە دوعای ناگیراو، نامۆ بە خۆشبەختی. مەمکوژە، مەمکوژە، من ڕەگم لە سەمایە، پێڵوم لە هەڵاڵە و پەرچەمم درەخشان بە باڵەکانی پەپوولە. من مرۆم، من هەناسەم، من ژیان بە بەر ڕێواس و سەراب بە بەر هەرگیزەوە ئەکەم. بپرسە لێم، بپرسە، بزانە من کێم؟ من هاوتەریبی هەورەکان و بێ پەروایی خەونەکانتم. من لە وەرزی گوڵ و تینی نائومێدی ئارامگر و ساردکەرەوەی هەستەکانتم. من ئەوەم کە هەم و دەبایە هەبم. من ئەوەم کە هەم و دەبایە هەبم. من سەرەتام، من یاداشتی ڕۆژگار و شوناسی تەنیایی و قاقە و خواستی جێگاکەتم. مەمکوژە، مەمکوژە، عادەتم نەگرتووە بە مردن، پەرۆشی پرژانم و کوشتنم دادی پاکبوونەوەت نادات. لەم گەڕەکی دووڕووەوە بۆ ئەو گەڕەکی ئاشنا بە چەپاندن، لەم شارەوە بۆ ئەو شاری شەڵاڵ لە جوانی، لەم دینە فیردەوسییەوە بۆ ئەو دینە دۆزەخییەی وەکوو ئاو، وەکوو ئاگر دەورم دەدەی. بپرسە من کێم؟ بپرسە من کێم؟ من چۆم؟ دڵنیام تۆش لە منی و لە ڕێی جیاکردنەوەی خۆت لە من ناڕازی. دەتەوێت لە سەفەرم هەڵچنی. سەفەرێک کە لێوانلێو بێ لە ئەبەدی و پڕاوپڕ بێ لە چاوەڕوانی نیگای هەتاو و بە خەمبانی مانەوە لە وێستگەی گریان و هاوڕێیەتی لەگەڵ چپەی هەتیو و قوڵپ قوڵپ دەڕژێن بە باڵای چارەنووسەوە. بەر لە مردن با پێت بڵێم، بەر لە مردن با پێت بڵێم، ئەگەر تۆ عادەتت گرتووە بە من کوشتن، پیرۆزی دەستە سوورەکانت. بەر لە مردن با پێت بڵێم. ئەگەر تۆ عادەتت گرتووە بە من کوشتن، پیرۆزی دەستە سوورەکانت. بەڵام من، منی ژن، عادەتم نەگرتووە بە مردن. نمەیەک. ژیان لە چاوی پەڕەسێلکەیەکا هەڵفڕینە و لە چاوی تۆش بەخشینە. ژیان لە چاوی پەڕەسێلکەیەکا هەڵفڕینە و لە چاوی تۆش بەخشین. من لە نێوان هەڵفڕین و بەخشیندا دەبمە باران و بە خۆمدا شۆڕدەبمەوە. دوا تێکست. نۆتەی سێتریفە. لە نیگای شەوبۆی تۆوە دەڕوانمە ئێستام و لە ئەندێشەی هزری تۆوە لە ئایندەم. لە پێدەشتی تۆ دەبمە موریدی ژیان و بە ئەندازەی تریفەی تۆ دەبمە ڕووناکی و وەک ئەستێرە لە شەو دەڕوانم. هێندەی سیحری سۆزی تۆ بەخشندەم و بە نۆتەی دەنگی تۆ دەبمە خوڕەی ئاو بە قەد نەرمە ماچی گۆنات هێمن هێمن دەسرەوم. وەلێ ناتوانم بگەم بە بەرائەتی هەست و بارانی وشە و بێگەردی نیگای دڵە پەنهان و گەرمەکەی تۆ. سامی مان و کوێخای شانازیەکانم. لە تۆدا خۆم دەبینم، لە منیشدا جوختی تۆ. لە هاژەدا ڕووی مانگ و لە شەونمی گۆنات سۆزی تۆ. لە خەندەت پەیامی ناخ و لە پڕمەت حەقیقەتی جوانی. لە دەنگت تاری ژیان و لە سەماتدا عەتری ژیان. لە بینینت باخی ترێ و لە بێدەنگیشتا مەستی شەو. ئای من چ هومایەکی بە بەختم ئای من چ هومایەکی بە بەختم سێ تریفە و سێ ئاوازم هەن هەر یەکەیان سرووشێکی ڕووی نیگا و ڕووی ئاوەز و ڕووی جەستەن. ئای من چ هومایەکی بە بەختم سێ تریفە و سێ ئاوازم هەن هەر یەکەیان سروشێکی ڕووی نیگا و ڕووی ئاوەز و ڕووی جەستەن بە هەرسێکیشیان سێ شعری جوانن لە پێدەشتی قەدەری مندا. زۆر زۆر سوپاس بۆ جێگرتن. زۆر زۆر سوپاس. زۆر سوپاس بۆ خاتوو شەرمین دەست و پەنجەی خۆش بێ تواناکانی شەرمین زۆر تێکستی جوانتر و بەرهەمی جوانتری لێ چاوەڕوان دەکرێ قەڵەم و پەنجەی بە بڕشت بێ ئینشەڵڵا چاوەڕێی بەرهەمی زیاترین.